ڕاوەستە مەیکەوە دەترسم قەردارەکان من لە دەرکەی بدەن. نا نا قەردارەکانی مابی کەمەوە. مەیکەوە ئەو ڕۆژەی لێ دەترسام ئەوڕۆ بوو. ئەی هاوار فریام کەون لێ بیکەنەوە توخوا تخوا بیکەنەوە بیکەنەوە. خاتون تخوا بمشارەوە مێردەکەم دوام کەوتۆیە بمکوژێ تخوا تخوا بم بە ژوورەوە. تخوا یارمەتیم بەن کاکە گیان مێردەکەم دوا بکەوتەیە بمکوژێ تکایە تکایە چ بووە چ ڕوویدایە چ کاکە دوام کەوتوەیە بمکوژێت ئەخە چت کردیە لۆ دەتکوژی خیانەتم لێ کردووە خیانەت ئێ چۆن خیانەت لە مێردەکەت دەکەی شتوا کوو دەبیتن تازە هەڵەیە بوو کردم بەڵام توخوا لێ مەگەڕێ بمکوژێت نامەوێ بمرم کاکە مەیکەوە توخوا ئێ کێ دەرێ مێردەکەی تۆیە بازانم دوام کەوتبوو توخوا مەیەڵە هیچم لێ بکات هادێ بە لەسەر خۆ بە کاکە ئەتوو سواڵکەرەکەنی تازە لێرە بووی؟ نەخێر من سواڵکەر نیمە. بڕۆ با بچینە ژۆرێ هەموو شتەکەت تێدەگەیەنم. کاکە تو چ لە من دەوێ ئێستا لۆ واز لە من ناینی؟ ئەتوو پەلەی مەکە بڕۆ با بچینە ژۆرێ هەموو شتەشی بزانین بڕۆ با بڕۆین. ئاخە کەسەچکەی لێ نابی؟ وەرە کاکە دەزانم کێ لە ژۆرێ. ئێ کو دەزانی کەسەچکەی لێیە؟ وەکی پێم گۆتی. دە وەرە با بچین ئەو کاتی دەزانم. دە بڕۆ برایەکەم بڕۆ. فەرموو کاکە کێی و چت دەوێ فەرموو. براکەم پەلەی مەکە داتوو دانیشە هەموو شتەکت تێدەگەین. ئەوە دانیشتم دە قسەی بکە. براکەم ئەو مێردی ئەو خاتوونەی مە. کاکە شێتم مەکە ئەو خاتوونە پێش ئێستا دەگۆی مێردەکەم کەتە دوام بمکوژی. ڕاستە بەس ئەوە نواندوەک بوو کردمان. باشە ئەمە تێناگەم تێم گەینە تێ ئەتوو مەبەستت چیە؟ برایەی من ئەمن سەرەتا خۆم کردە سوالکەر هاتمە کنە تو لە بۆی وانەکت پێشکەش بکەم ئەوجە نازانم تێگەیشتی یان نا. باشە کاکە پێش ئێستا ژنەکەت باسی خیانەت زەوجی دەکرد. زۆر ڕاستە ئێستا ئەوەشت لەبۆ باس دەکەم خێزانەکەم لەگە خێزانەکەی تو کاتی خۆی لە مەکتەبێ پێکەوە بوون دیارە لەکن خێزانەکەی من باسی کردیە و گۆتبووی مێردەکم هەیە و زۆرم خۆش دەوێ زۆر پیاوی باشە بەس بەداخەوە یەک عەیبی هەیە. چیە؟ قومارچیە. ئەوەشت کرد ناموست بردم کو قسەی مارت بردە دەرێ ها لۆت کرد هەستە بڕۆ دەری کاکە هەستە بڕۆ دەرێ. لەسەر خۆ بە براکەم ئارام بەوە وەڵاهی واز لەو قومارکردنەی نەینی ڕۆژێک دێ بەڕاستی ناموست لەسەر دادەنێی. بێدەنگ بە ها زیاتر قسە نەکەی. پێ درم بڕۆ دەرێ بڕۆ دەرێ لەبەر چاوم. ڕاوەستێ لێم گەڕێ با خزمەتت کەم با باسەکت لۆ بگێڕمەوە ئەگەر عەقڵت گرتی ئەو ئەمنی لەسەر سەری خۆت دانێ ئەگەر عەقڵیشت نەگرت دەرمان کە. دە بزانم چیە.